ئەی لەو چاوەت کەوی فاتیمە ها لەخوای بەزیادی بترێک خاوێنە وەڵا لە ڕۆمێ خوای بەزیادی ئەوانە بڕک دەناو بڕکێک دەناو ڕاگرا تیژاوی ناچتە ناوێ تیژاو نەخۆ بڕکێک دەناو ڕاگرا. وەڵا بەخۆ بە پیرەژنە مێوژاکەی مامۆستا گیان. قورئان ئەوەلی مارندێنە داو مامۆستا نۆ هەتوێکی فەقیرایەتی بوو هاتی نۆ ئەو خانە دروست کرد دواش خوای کرد هەبڕ بڕا هەبڕ بڕا وەڵا ئەو خانە هێن دروست کرد ئەوەن ئیهمال کردیا بەس تۆ عادەت و ئیشتی وەن زۆری چاکە. مامۆستا مێوژاش دوو نەوعی هەنە مێوژە مەلا هەیە دا ئەتیژاوێ هەر ناینە ڕاست داوێنە بە تاوێ ئەو ئەپێرن مێوژە مەلا ئەو گەلک نەرم خەت ڕەق نابن بەس ئێ تیژاوێ ڕەقە بن وەک بەردی لێ دێن ئێ تیژاوێ ئەوە ئێ تیژاوێ نا ئەمە مێوژە مەلایانە دە عەمەل ناینین ئێ تیژاوێ خۆ ڕاگرن خۆ خەرا نابن. بە گەنجایەتی مامۆستا بە قورعان نەمەزانی نە بە وەکی گەنج بووم بەشەر نە هەیە نە نییە نە بە خوای لەو شتانە نەشوان بوو نەمەزانی بەشەری تێدان تێدا نییە. ژنێ جاران بە کارە بوون، ژنێ جاران بە ئاقڵ بوون، بە ئاقڵ بوون، بە بەرەکەت بوون، بەرەکەتیان دەگەدا بوو. جاران مەڕیانە دۆشی، بزنیانە دۆشی، میوانیان بەخێر دینا، پێشمەرگیان بەخێر دینان. هەموو ماڵان، هەموو ماڵان 20 پێشمەرگە کرێ بوو. تێگەی؟ بەخوای دای من پێشمەرگە بەخێو کردینە بەخوای. زمانی شۆڕشی ئەیلولم گواسی تۆ شۆڕشی ئەیلول وتی هەنجی ئەمە بەخۆشین ڕاباردیا لە خوای بەزیادی بی چ نەخۆشین نەبووە دەگە داک و باوەشمە باش بوو لە خوای بەزیادی بی. چێل نەفرۆشتی و گۆرک بوو ئەشتی و گەنم بوو جۆ بوو. ئەزانی وارداتێ گوندا کوردستانی لۆ ئیوا ڕەزیل بووە ئەو حکومەتە ئەشتی لە دەرەوە دێ دای کوردستانی هەموو ڕەزیل بە لۆ بسرمانە نافرۆشێ لەخۆم دەگە ئەو شتە لۆ بفرۆشێ ئەشتەک بکە ئەنا وەڵڵا دە بە تەرازوێ نانین وەڵڵا وەڵڵا دە بە تەرازوێ نەنا دە بەرش نانین ئێرانە دێو ئی تورکیای دێو ئیوی دێو ئیمە نافرۆشیما بیتە ڕیخ لێرە مەجبور نەگەی وەلێ نەکەین ئەرزی و خەسارە بین. دوو شەفرێش بن دەورێ لێدەن تا ئاخرن. ئیوە لێ بکەین زستانێ خۆی. شتیمەش بە چاوێکی سوک تەماشا بکەن. ژیانی جارا زۆری خۆش بوو وەڵڵاهی فەقیری بی و دەورەمەندی بی ئەمە شوان بوو تەقریبی 400 سەری مەڕم هەبوو 400 سەری مەری لەوێ لەو توسانانە بە کەیفێ خۆ ئەسوڕاین نە کەسەک بۆ لێرە هەستە لێرە ڕونیشا نە ئێکی ئیغبا ئێکی زمان نە ئێکێدا نە ئێکی هەموو عالەم وەچی برا بوو کەفیان پێکدان ئەلعانەکە دەگەمارێ خۆ نەخۆ کە کەیف پێک نایێ بە ئەمرێ خۆی ئاوە لێ هاتیا دنیا بێ ڕوحمان بووە ئاوە لێ هاتیا وەڵڵاهی کوردایەتی جارە گەلێک باشتر بوو ئەرێ وەڵڵا کوردایەتی جارە گەلێک گەلێک باشتر بوو گەلێک گەلێک وەڵڵاهی ئەلعان بەزر و بە خواردن و بە چشت لە هەموو وەختا خۆشترە بەس خەمیە زۆرن خەمیە زۆرن نەخۆر ئەلان بە وەخت لە هەموو وەختا خۆشترە لە زروف خواردنەکە زۆر پارەکی ئەلحەمدللهی زۆر هەموو عالەم معاشخۆرە ئەمناوە بیرە ئەو گوندەی ئێک معاشخۆر لێ بوو ئێک وەڵڵای فەراشی مەکتەبێ بوو لە ئێکی زێتر لێ نەبوو بەس ئەلعان درێ عالەمە ئی خۆش نییە باشە بەو منەتەی نەبوونە حکومەت ئیشەڵڵا ئەبنێ نەش بنێ نەش بووینێ بەس ئیشەڵڵا ئەبنێ بەو منەتەیا بووینە حکومەت حکومەتیان چەوساندوو. ئەرێ وەڵا هەبێنێ ئەرێن. معاش لە هەندەی دێ، بێنێ ئەرێ معاش لە هەندەی دێ، بێنێ ئەرێ لە زوو دێ، بێنێ ئەرێ درەنگ دێ. ناوەڵا ملەتیان چەوساندۆ ملەت. ئەمن لە هەندێ ڕا لەو لەو جیهەتانە نیا لە هەما. بەخوای برا هەموو بازاڕ. هەموو شەوەنە هەموو نەک ئێک. بەخوای ئی خوای. هەموو شەوەنە. هەموو بازاڕ بەتاڵن بەس ئی خوای پڕە. نا بوا ئینە قەدیمیان پیرەمێردێ قەدیمیان لە بەخۆوە نارێم. لە بەخۆوە نارێم. نا بوا پیرەمێردێ قەدیمیان لە بیر کردبا نا نا ئەویان هەرا ئیهمال کردینە ئینەش تەقاویتینە ئەیلوول هەرا ئیهمالیان کردینە. ئەمن وتێ سێ ئێچی دەگە دامە واللە پێم خواردانە نایە معاشم سێسەتە. نانا گەنجم گەنج واللە لەم ڕا هێشتام ژن نەینا بەخۆیان لەم ڕا دەوێ دەرچێ وە هاتیمە دەرێ دەوێ چوومە ژۆرێ. هەندی خەمالێ هەگرتینە. ئەوەندە ماوە بیرە.